ماوەی چوار ڕۆژە چوار پاسەوانی سەرۆکی کۆماری عێراق لە سنووری سلێمانبەگ دیار نەماون و تاکو ئێستاش بێسەر و شوێنن. کە سوکاری یەکێک لەو پاسەوانانەی سەرۆکی کۆمار داوا دەکات بە زووترین کات چارەنووسی کوڕەکانیان دیاری بکرێت و سەرجەم لایەنە پەیوەندیدارەکان هەوڵەکانیان بخەنەگەڕ بۆی ئەو چوار پاسەوانەی سەرۆک کۆماری عێراق بە زیندووی بگەڕێنەوە ناو خێزانەکانیان. ڕۆژی شەمە سەعات 8 بەیانی لێرە دەرچووە لەگەڵ برادەرەکانیان بۆ ماوەی نیو سەعات تا سێ چارەک بڵێن لەم مەسافە نەماوە نیو سەعات سێ چارەک ئێمە ئەزانین خەڵکی دوزین ئەزانین ئەگاتە کوێ براکەی ئێمە لە سلێمانبەگ تاکو حەمرین نەماوە لەم مەسافە نەماوە ئەلەم مەسافە کێی لێیە جگە لە 8 شەعبی هیچ هێزێتری لێ نییە هەر فەسیلەیەک و حکوومەتێکە بۆ خۆی سوپاسی پەیوەنددارەکانەکەم سەرۆک کۆمار قایمقامی دوز لیوای خۆیان هەموو لایەنەکان هەوڵیانداوە و تەقسیریان نەکرد دەستخۆشیان لێکەین بەڵام لێرەوە ئێمە داواکاریمان ئەوە تا لە سەرۆک کۆمار هەرچەند خۆی لەسەر خەتە ئیشی لیەکە سوپاسێکین بەڵام ئەبێ زیاتر هەوڵ بدا لەبەر ئەوەی ئەم برای منە و لەگەڵ هاوڕێکانی هەموویان ڕۆینە بۆ پاسەوانی سەرۆک کۆمار سەرۆک کۆمار ئەگەر ئێستا هەڵوێستی نەبێ چی کات هەڵوێستی ئەبێ پێش هەفتەیەک بەلە ئیسا 40 پاسەوانی سەرۆک کۆمار هەر لە هەمان جێگا بەم کارە چوونە ئیهانە کران و بەڕێ خران خۆزگە ئەمانی ئێمەش ئیهانە بکران و بەڕێ بخراین منەکو ئەوا بێسەر و شوێن بن لە ڕۆژی شەممەی ڕابردوو چوار پاسەوانی سەرۆکایەتی کۆماری عێراق بەنیازی دەوامکردن لە دووزەوە بەرەو بەغداد بەڕێ کەوتوون بەوتەی کەسوکارەکانیان لە نێوان سلێمانبەگ و حەمرین دیار نامێنن و تاکو ئێستاش چارەنووسیان نادیارە بەرپرسی ئاسایشی خورماتووش داوای هێزی زیاتر دەکات و مەترسی خۆشی لە تێکچوونی زیاتری بارودۆخەکە دەربڕی و ڕایگەیان دۆخی خراپی خورماتو خەریکە بەرەو ئاقارێکی خراپ هەنگاو دەنێت و شەڕی مەذهبی و سڕینەوەی پێکاتەی کورد و سوننەی تیادا دەکرێت سەبارەت بە پاسەوانەکانی سەرۆک کۆماری عێراق ناوبرا و وتی تاکو ئێستا بێسەر و شوێنن سەد لە سەد پێویستمان بە ئاسایشی زیاترە و پێویستمان بە هاوکاری و برایەتی زیاترە لەگەڵ هەومی قومیەتەکان و هەردوو مەذهبەکان ئێمە وەکو کورد نە قومیەتمان کردووە نە مەذهبیەتمان کردووە 10 ساڵ زیاترە توانیمانە بیپارێزین بەڵام ئێستا خەریکە سەنتەر و بابەتەکە تێکەچێ بەرەو مەذهبی دەڕوات بەرەو تاتیدیکردنی قومیەتەکە دەڕوات مەذهبەکانی دیکە دەڕوات دوکان دەسووتێنن دوکانەکانی زار دەکەن بۆ چۆڵکردنی ئەمە خۆی لە خۆیان نیشانەی ئەوەیە ئەوان ئەیانەوێ باڵادەست بن لەم شارە و کۆتاییهێنان بە دەسەڵاتی سونە و کورد لەم شارە تا ئێستا بێسەر و شوێنە لە دوای ئەم مقابلە ئێستا من دەڕۆم بۆ ماڵ یەکێ لە ڕفێنراوەکان بە دواداچوون بۆ دۆزینەوەی ئەو چوار پاسەوانەی کۆشی کۆماری بەردەوامیانەیە و بە پێی وتەی کەسوکارەکانیان تاکو ئێستا هیچ کەس و لایەنێک بە فەرمیار شکرای نەکردووە لە کوێ دەستگیر کراون تەنها ئەوەندە نەبێت لە ماوەی نیو کاتژمێر پاش دەرچوونیان لە ماڵەوە دیار نامێنن و ئێستاش کەسوکارەکانیان دانیشتوون بە دیار زەنگی مۆبایلەکانیانەوە بزان چ کاتێک تەلەفۆنێکیان بۆ دێت و مژدەی ئازادبوونی کوڕەکانیان دەبیستن چیانووری کەناڵی ئاسمانی پەیام خورماتوو